لە وانەکانی پێشووە لە گفتوگۆی نێوان سوکرات و پۆڵسدا زۆر شت ڕۆشن بوویەوە. گفتوگۆکە هەر بەردەوامە لەبارەی مەوزوعی ڕەوا و ناڕەواوە. تاوان ئەو مەوزوعی ڕەوا و ناڕەوا بۆ هاتووەتە ناو گفتوگۆکەیان، چونکە ئەگەر بیرتان بێت یەکێک لەو تاریفانەی کە بۆ بابەتی ڕەوانبێژی وتاربێژی کرا و خۆیان کردیان، گۆرگیاس کردی، ئەوە بوو کە وتاربێژی بابەتەکەی ڕەوا و ناڕەوایە و بینەکەش لەوێ بوو کە ئەوان هەر لەناو گفتوگۆکە لەگەڵ سوکراتا یەکلایان نەکردەوە ئایا فعلەن ئەوانەی خەریکی وتاربێژین دەزانن ڕەوا و ناڕەوا چییە ئینجا قسەی لەبارەوە دەکەن یا وەکو نازانن؟ ئەوانەی ئایا دێن دەکرێن بە وتاربێژ یانی لە ڕێگەی بیرکردنەوە دەگەن بەوەی کە ڕەوا چییە و ناڕەوا چییە تاوەکو بتوان قسەی لەبارەوە بکەن؟ تەبەن لە شوێنێکەوە گۆرگیاس دەڵێ ئا من خۆم فێریان دەکەم دوایەوە دایانخەمە دەریان دەچوێنم وەکو وتار بێژێک بچم وتار بدەم. تەبەن لێرە لێکجی دروست دەبێ لەویای کە دەڵێ ئەگەر هاتوو ئێمە کەسێکمان فێری وتاربێژی کرد ئەو کەسە وتاربێژی بە ناڕەوا بەکارێنە ئەوە ئێمە بەرپرسیار نین. ئەمەش یەکسەر ئەو پرسیارە دروست دەکات، دەی ئەگەر ئەوانە دەزانن وتاربێژەکان کە ئێوە فێریان دەکەن ببنە وتاربێژ، ئەوانە ئەگەر بزانن ڕەوا و ناڕەوا چییە، چۆن دەبێ بە ناڕەوا وتاربێژی بەکار بێنن؟ یانی ئەمانە ئەو لێکدژیانەن کە گفتوگۆکەی گەیاندووەتە ئێرە کە پرسیار لەبارەی ئەوە بکرێ ئایا ئەوان دەزانن، وتاربێژەکان دەزانن ڕەوا و ناڕەوا چییە؟ تەبانە لێرەشا یەکێک لەوانەی کە گۆرگیاس فێری وتاربێژی کردووە پۆڵسە و گفتوگۆکەش کەوتووەتە نێوان پۆڵس و سوکراتەوە. ئێستا سوکرات پۆڵس دەخاتە ناو ئەو تاقیکردنەوەوە کە ئایا پۆڵس دەزانێت ڕەوا و ناڕەوا چییە؟ تەوان پۆڵسیش وا قسە دەکا کە شتانێک هەیە دەیزانێ. جا گفتوگۆکە درێژەی کێشاوە تا ئەو شوێنە کە پۆڵس پێر لەسەرەوە دادەگرێ کە کەسێک ئەگەر بێت و ستەمکار بێت، تەبعەن هەموو وتاربێژەکانیشی تیایە، لەوێوەیە کە لە شوێنێکا دەڵێ وتاربێژەکان و ستەمکارەکان هەر شتێکیان ویست بیکەن دەیکەن، یانی دەسەڵاتیان هەیە و ئەمە شتێکی باشە. تاوان گفتوگۆکە لەبارەی ئەوەوە کە هەر شتێکیان ویست بیکەن دەیکەن، ئەوە هەر بەردەوامە، ئایا ئەمە وایە؟ ئەوە بوو لە وانەکانی پێشووەمان ڕۆشن کردەوە کە سوکرات ئەوە باس دەکا کە ئەو کەسانە ئایا ئەوەی کە بیانەوێت دەتوانن بیکەن یان نا. جا لێرە ئیتر گفتوگۆیەک دەست پێ دەکات لەبارەی ڕەوا و ناڕەوا و تا کۆتایی هەتا کۆتایی گفتوگۆی نێوان پۆڵس و سوکرات ئەم مەوزوعە بەردەوام دەبێت. بابەتەکەش ئەوەی کە لەبارەی دەکۆڵنەوە بە شوێنیا دەڕۆن ئەو مەسەلانەی کە هەن، یەکیان ئەوەیە ئایا ستەمکار یان ئینسان ستەمکار بێ ستەم بکا باشە یا ستەمی لێ بکرێ، کامیان خراپترە؟ یانی ستەمت لێ بکرێ خراپترە یا ستەم بکەی خراپترە؟ ئەمە یەکێکیانە. یەکێکی تریان مەسەلەیەکی تریان ئەوەیە ئایا کەسێک ستەمێکی کرد، ناڕەواییەکی کرد، بە ڕەوا قبوڵی ئەوە بکا سزا وەربگرێ یا وەکو قبوڵی ئەوە نەکا سزا وەربگرێ؟ یانی کامیان باشترن؟ ئەوەی کە بەس ناڕەواییەکەوە بەو تاوانەی کە کردوویەتی دەمێنێتەوە یا ئەوەیان کە دەچێ یانی بە سزایەک خۆی لەو تاوانە پاک دەکاتەوە؟ حاڵی ئەم دوو کەسە کامیان باشە؟ کامیان یان ئینسان کامیان بێ باشترە؟ ئەمە ئەو دوو شتەن کە ینی لێرە بە دواوە ئیتر پۆڵس و سوکرات گفتوگۆی لەبارەوە دەکەن. تاوان پۆڵس لەلایەکەوە پێ وایە ئەوەی کە ناڕەوایی دەکا خۆشبەختە، ناڵێ باشە دەڵێ خۆشبەختە و ئەوەشی ناڕەوایی بەرامبەر دەکرێ بەدبەختە. تەبعەن سوکرات بە پێچەوانەی ئەوەوە پێی وایە ئەوەی ناڕەوایی دەکا بەدبەختە، ئەوەی ناڕەوایی بەرامبەر دەکرێ کەمتر لەو بەدبەختە. یانی ئەمیان حاڵی باشترە لەوی تریان. بە نسبەت مەسەلەی دووەمیشەوە هەر هەردووکیان ڕێیان پێچەوانەیە. ئەویش ئەوەیە سوکرات پێی وایە ئەوەی تاوانێک بکا و تاوانەکە لێی پاک بێتەوە بە سزایەکی ڕەوا باشترە لەوە یانی سزا قبوڵ کا وەرگرتنی سزا وەرگرێ قبوڵی کا لە بەرامبەر تاوانەکەیە ئەوەیان حاڵی باشترە لە کێ لەوەی کە تاوانێک دەکا و لە سزاکە هەڵدێ بەڵام لای پۆڵس ئەوەی کە تاوانەکە دەگرێ وەزعی یانی باشترە ئەوەی کە سزاکەی قبوڵ نییە و بە تاوانەکەوە دەژی ئەوەیان باشترە لەوەی کە سزاکە وەرگێ بۆچی چونکە سزا سزادانان خۆی لای ئەو بەدبختیە ئەمە سەبەبەکەی چییە؟ سەبەبەکەی ئەوەیە پۆڵس و ئەوانەی وەک پۆڵس بیر دەکەنەوە لەوێوە بیر لە شتەکان دەکەنەوە کە ئازاریان هەیە یانی یا خۆشن یا ئازاریان هەیە یانی بنەماکە بنەمای چێژوازارە یانی بیرکردنەوەی پۆڵس لەسەر بنەمای چێژ و ئازارە لەسەر بنەمای باش و خراپی نییە چی باشە بۆ من و چی خراپە بۆ من. تەبعەن سوکرات ناچێتە ئەو شوێنە کە گفتوگۆکە بەرێتە ئەو شوێنە کە لەبارەی ئەوەی کە حەقە بنەمای چاکی و چاک بوون و خراپ بوون نەک بنەمای تەندروستی شتێک چاکە بۆ من یا شتێک خراپە بنەمای چاکی و خراپی نا بنەمای چاکە و خراپە کامە بنەمایەکە لە سەروی دوو بنەماکەی ترەوەیە. ئەو ناچێ لە ڕێگەی ئەو بنەمایەوە مناقەشەی پۆڵس بکا و و ئەوە ساغ کاتەوە کە ئەم شتە ئاوا نییە. ئەو دێ لە ڕێگەی چی باشە بۆ ئینسانەکە و یانی لە ڕێگەی چاکی و خراپی شتەکەوە قەزیەکە ساغ دەکاتەوە. یانی چی لە بەرژەوەندی ئەوا نییە، چی بۆ ئەو باش نییە، بەم مانایە نەک چی باشە بە شکڵێکی ڕەها نەک بۆ من و بۆ تۆ و بۆ فڵان و چی خراپە بە شکڵێکی ڕەها. یانی هێزی سوکرات بەڕاستی لەویایە کە بەبێ ئەوەی پەنا بەرێتە بەر بنەمای چاکە و خراپە دەتوانێت هەر بەپێی بنەمای چاکی و خراپی بۆ کەسێک ئەو قەزیە یەکلاکاتەوە. جا با بزانین گفتوگۆکە چۆنە. تەبعەن هەر لەم گفتوگۆیە کە ئێستا دەیخوێنینەوە بە ڕۆشنی تر ئەوە دەردەکەوێ ڕێگای وتاربێژ لە بەڵگەهێنانەوە و سەلماندنی ڕاستی شتێکا چییە و ڕێگای سوکرات چییە و ئەم دوو ڕێگایە دوو ڕێگای جیاوازن. و ئەو ڕێگایەی پۆڵس دەیگرێتە بەر ئەو ڕێگایەیە کە ڕێگای عامە یانی خەڵکی بە گشتی کاتێک لەبارەی شتێکەوە حوکم دەدەن کە ئەو شتە ئاوایە یا ئاوا نییە ڕاستە یا خراپە ئەو ڕێگایە دەگرنە بەر کە ڕێگایەکی نەقڵیە ڕێگایەکە ئیعتیماد دەخاتە سەر هەستەکان لە لایەکی تریشەوە ئیعتیماد دەخاتە سەر چی؟ سەر بنەمای چێژ و ئازار. حەز. هەر لەبەرئەوە یانی ئینسانەکان. زۆربەی خەڵکی کە ینی هوشار نەبووتەوە لە ناو کۆمەڵگە بە پێی بنەمای حەز و چێژ و ئازار ژیان دەکات. جا لێرە ئەوە ئەو ڕێیە باوە دروست دەکا کە پۆڵس هەم خۆی قەناعەتی پێناوە و هەم قەناعەتیشی لە بەو ڕێگایە قەناعەت بە خەڵکیش دێنێ لەسەر شتێک چاکە یا خراپە. بۆ نمونە لەسەر ئەوەی کە کەسێک دەسەڵاتدارێکی ستەمکار بێ ئەوە ژیانی خۆشترە لەو کەسانەی کە ئەم ستەمکارە ستەمیان لێ دەکا یانی لە ستەم لێکراوەکان. ئەمە وەکو وایە تۆ بێنیتە پێش چاوت بۆ نمونە هیتلەر بێنیتە پێش چاوت لەگەڵ ئەوانەی کە ستەمی بەرامبەر کردوون لەگەڵ جوولەکە یا وەکو سەدام بێنیتە پێش چاوت لەگەڵ هەڵەبجە خەڵکی هەڵەبجە لەگەڵ کوردە تۆ بیت حەسوودی بە ژیانی سەدام بەری یانی حەزکەی وەکو ئەو بی دەسەڵاتێکت دەسەڵاتت دەبێ و ستەمکار بی لەوەی کە ستەمت لێ بکری. تەبعەن لێرە دەبێ زۆر بە وردی نموونەکە وەرگرین تاوەکو ئێمە عەقڵمان ئەو حوکمە بدا کە پێویستە بیدا. یانی چۆن نموونەکە دەبێ بە وردی وەربگرین؟ ئێمە ناتوانین لە بەینی دوو ستەمکارا دەرک بەوە بکەین ئەرێ ستەملێکراو باشە یا ستەمکار. بۆ نموونە کەسێک بەهۆی ئەوەوە خۆی ستەمکارە بەس بەهۆی ئەوەوە کە هێزەکەی کەمە ستەم ناکات، بەهۆی نەبوونی هێزەوە ستەم ناکا، لەگەڵ ستەمکارێکا کە هێزی هەیە بەهۆی بوونی هێزەوە ستەم لەم ستەمکارە دەکات. تەبەنە لێرە تۆ ئیتر شتێکی تر دێتە پێشەوە کە تۆ ناتوانی لێرە بامان بنەما قسە بکەیت. کاتێک دەتوانی بەو بیرکردنەوە، بەو بنەما عەقڵییە، یانی بەو دەرککردنە عەقڵییە، بگەی بەو دەرەنجامەی سوکرات پێ گەیشتووە کە کەسێکی ستەملێکراو حاڵی باشترە لە کەسێکی ستەمکار، ئەگەر بێت و کەسە ستەملێکراوەکە کەسێک بێ خۆی ستەمکار نەبێ، خۆی نەیەوێ ستەم بکات. ئا لێرە تەبعەن ئێمە ئەو کەسانە دەبینین کە کەسانێکی چاکن بەڵام ستەمیان لێ دەکرێ، یانی مقارنەکە ئەو کاتە دەکەوێتە بەینی ئەم کەسەی کە نایەوێت ستەم بکا لەگەڵ ئەو کەسەی کە ستەمکارە. بۆ نموونە نموونەیەکی ئاوا ئێمە لە حکایەتێکا یا لە ڕووداوێکا کەسێک دەبینین بۆ نموونە لە لە دێیەکە ئاغایەک هەیە ئەم ئاغایە دەیەوێت کەسێک هەیە بە ناحەق بیکوژێت. بەڵام کەسێک ڕادەسپێرێ بەوەی کە ئەم کارە بکا کە ئەم کەسە ئەو ناحەقیە ناکا. تەبعەن کاتێک ئەم ناحەقیە ناکات لەسەر ئەوەی کە ئەمەی نەکردووە ئاغاکە دێ ئەم دەکوژێت لەسەر ئەوەی کە ئەو ناحەقی نەکردووە. ئە لێرە دەتوانین باس لەوە بکەین لێرە ستەمی لێ کردووە، ستەمی لەو پیاوە کردووە کە ناحەقی نەکردووە. لێرە دەتوانین باس لەوە بکەین ئەوەی کە ستەمکار و ستەملێکراو بکەین، ستەملێکراوێک کە نایەوێت ستەمکار بێت و لەسەر ئەوەی کە نایەوێت ستەمکار بێت ستەمی لێ دەکرێت. ئەمە فەرقی هەیە لەگەڵ ئەوەی کە لەبەر ئەوە خۆی دەیەوێت ستەمکار بێ بەس لەبەر ئەوەی هێزی نییە یەکێکی تر دێ ئەمەیان ئیتر لە بەینی دوو ستەمکارایە یانی ئەمەیان شتێکی ترە ئەمە هەستێکی ترمان هەیە بەرامبەر ئەمە چونکە هەردووکیان لە حاڵەتی ستەمکردنن ئەو کاتەی ئەمە کاتێ سێری ئەمە دەکەین ئەمە لە ڕاستیا تراژیدی نییە بۆ ئێمە ئێمە بیر لەوە دەکەینەوە لە سێرکردنی ئەمە هەر تەناخ بیر لەوە دەکەینەوە رە کامیان ئازاترە و کامیان فێڵ لەوی تر دەکا و ئازاتر ئازاتر بۆ بەهێزتر نەک ئازاتر کامیان بەهێزترە و کامیان فرت و فێڵی ئەوی تر چییە بۆ ئەوەی لەوی تر بەرێتەوە و یانی بیر لەوە دەکەینەوە کە هێز ئەو هێزە کامەیە کە لێرە زاڵ دەبێت. ئەمەی کە لێرا ئێمە بیری لێ دەکەینەوە لە بینی دوو ستەمکارا لە ڕاستیا هیچ چینێکی تیا نییە هەروەکۆ وایە دوو حیوان دوو ئاژەڵ کە ناز ینی نازانن حەق و ناحەق و ئەوانە چییە چاکە و خراپە چییە دەکەونە شەڕ ئێمە بیر لەوە دەکەینەوە کامیان بەهێزە هیچی تر نا. دوو کەڵەشێر هێناویانن شەڕ دەکەن. دەیاندەن بەشەڕ دوو سەگ. ئەمانە شتێکی یعنی ئەمە کە سەیری دەکەین زۆر جار کە سەیری دەکەین بەزەیمان بە هەردوو ئێنەکە دێتەوە هەردوو ئاژەڵە. تەبعەن سوکرات لە پێشتر مەوزوعی ئیرەیی و بەزەیی دێنێ. ئیرەیی لەگەڵ بەزەیی ڕەبتی دەکا بە چیەوە؟ بە ستەمکاری و بڵێن ستەمکار و ستەملێکراوەوە. ئایا کامیان هی ئەوەیە کە ئێمە ئیرەیی پێ بێنین؟ جا لێرە دەبێ ئەمانە ڕۆشن بێ لە لامان. کە ئەمانە ڕۆشن بوو ئێمە مەوقفەکەمان بە ڕۆشنی بینی ئەو کاتە دەتوانین چی بکەین؟ ئەو ئەوەی کە عەقڵ دەرکی پێ دەکات دەتوانێت دەرکی پێ بکا کە کامیان چییە و کامیان چییە. ئەم دوانە هەر یەکەیان چ حاڵەتێکیان هەیە. ئا لێرا ئێوە دەبێ بتوانن چی بکەن؟ فعلا یانی خۆتان بدەنە دەست عەقڵتان و لەناو عەقڵ خۆی جۆرێک لە هەست بۆ ئینسان دروست دەکا بەرامبەر یانی ئەو شتانەی کە دەیبینێ. ئەو کاتە کاتێک کە بە هەموومان لە ڕێگەی عەقڵەوە بیر دەکەینەوە حجەتەکە کە حجەتێکی عەقڵیە دەگەین بە هەمان نەتیجە. تەبعەن سوکرات حجەتەکەی عەقڵە بەڵام ئەو حجەتەکەی عەقڵ نیە ئەو لەسەر ئەساسی ئەوەی کە خەڵک بە خۆشی دەزانێ یانی لەسەر ئەساسی خۆشی و ناخۆشی شتێک بە باش دەزانێ و شتێک بە خراپ دەزانێ. جا لێرە ئیتر ئەو مناقەشەیە دەست پێ دەکا و مناقەشە دەست لێرە گفتوگۆکە دیالکتیکەکە لە نێوان بنەمایەکی عەقڵییە بۆ ساغکردنەوەی مەسەلەیەک لەگەڵ بنەمایەکی غەریزی کە بنەمای چێژ و ئازارە بۆ ساغکردنەوەی ڕاستی هەمان مەسەلە. ئێستا بزانین پۆڵس چی دەڵێ. پۆڵس دەڵێ باشە ناڕەوایی کردن بەدبەختیەکی باشە ناڕەوایی کردن بەدبەختیەکی خراپە. ئەگەر یانی کەسێک ناڕەوایەتی بکا ئەوە بەدبەختیە، بەڵام بەدبەختی لەوە گەورەتر ئەوەیە کە ناڕەوایەتیت لە بەرامبەر بکرێت. سوکرات دەڵێت بە هیچ جۆرێک بەدبەختیەکی گەورەتر نییە، یعنی ئەوەی کە ستەمی لێ دەکرێت ئەوە بەدبەختتر نییە لەوەی کە ستەم دەکات لەو. پۆڵس چی دەڵێت؟ دەڵێ سوکرات کەواتە تۆ ناڕەواییت بەرامبەر بکرێت لەلات باشترە لەوەی کە خۆت ناڕەوایی بکەیت. سوکراتیش دەڵێ من بەڕاستی هیچ هیچ هیچیانم لا باش نییە یانی خۆی ستەم لێکران لەگەڵ ستەمکردن هیچ کامیان باش نین یانی ئەگەر کەسێ ستەمی لێ بکرێ ئەوە باش نییە وەکو چۆن ئەوە باش نییە کە ستەم بکات. بەڵام مەوزوعەکە لەویایە کە ئایا ئینسان تووشی ئەوە بێ ستەمی لێ بکرێ باشترە یانی بە بەراورد بە یەکتر یانی خراپترە یا وەکو ئەوەی ستەم بکا. تەبعەن سوکرات دەڵێ ئەگەر من بخەنە بەینی ئەو دوانە ناچار ببم بکەومە بەینی ئەو دوو شتەی کە یا ستەم بکەم یا ستەمم لێ بکرێ ئەوە ستەمەکە ناکەم با ستەمەکەم لێ بکرێ. تەبعەن ئەگەر ئێوە لەوانەیە ئێوە ئاگادارن بەوەی کە حکایەتێک لە حکایەتە دینیەکان باسی ئەم مەوزوعە دەکات ئەویش حکایەتی قابیل و هابیلە کە یەکێکیان دەست درێژ دەکا بۆ ئەوەی ئەوی تر بکوژە و ستەمی لێکا ئەویش دەڵێ من ئەگەر تۆش دەست درێژکەی ستەمم لێ بکەی ئەوە من دەست بۆ تۆ درێژ ناکەم یعنی چی؟ یعنی هابیل ئەوە حکایەتی قابیل و هابیل یعنی هابیل وەکو سوکرات بیر دەکاتەوە پێی وایە ئەگەر کەوتە ئەو بەینەوە ستەمی لێ بکرێ باشترە لەوەی کە ستەمکار بێت ستەم بکات بەڵام قابیل کە هابیل دەکوژێ قابیل وەکو پۆڵس بیر دەکاتەوە و بۆ ئەوەی بگات بە خۆشیەک ستەمکردنی پێ باشترە لەوەی کە ستەم قبوڵ بکات نەک هەر ستەم قبوڵ بکات یانی ستەم نەکات ناڕەوایی نەکات. بەڵام لێرە هابیل ناڕەواییەکەی ناڕەوایی بەرامبەر بکرێ ئەوەی لەلا باشترە لەوەی کە بکەوێتە ئەو شوێنە ناچار بکرێت کە ناڕەوایەتی بکە. یانی ئەلێرە ئەگەر ورد بینەوە یانی مەوزوعەکە لەویا نییە کە هابیل ئەویش ناتوانێت ناتوانێت دەست پێشخەری بکە لە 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 کوشتنی ئەوە و ئەو بیر وانە ئاوا بیر ناکاتەوە ئەو لەسەر ڕێگاکەی خۆیەتی ئەگەر تۆ هات و زەفەرت پێ بردم و ئاوات کرد کە کرد دەتەوێت بیکەیت ئەوە من شتی وا ناکەم من نامەوێ ئەوە بکەم چونکە بۆ نمونە ئەگەر بێتەوە قابیل دەیەوێ هابیل بکوژێ هابیل دەزانێت کە قابیل دەیکوژێ دەزانێت کە نیەتی ئەوەی هەیە بیکوژێ بەڵام قابیل هەتا هابیل شتێک لێنەکە تەنانەت هابیل بۆی نییە چی بکە بەرگری ینی بچێت بیکوژێت بۆ ئەوەی بڵێ با نەمکوژێت ینی بۆ ئەوەی ئەو نەمکوژێ با من بیکوژم چونکە گەر باتایەوە بۆ نمونە قابیل دەیەوێ هابیل بکوژێ بەڵام هابیل بۆ ئەوەی نەکوژرێت دەچێت قابیل دەکوژێت ئەو کاتە چی ڕووی دەدا؟ ئەو کاتە هابیل ستەمی لە قابیل دەکرد یانی ئەگەر هەر ئەمەشی بکردایە بۆ ئەوەی ئەو بکاتە کەسێکی ستەمکار ئەوە لە ڕێگەی ئەوەوە ئەوی هەڵخەڵەتان بۆ ئەوەی ستەمێک هەیە بیکە جا ئەلێرا زۆر سەختە کە ئینسان بتوانێ خۆی لەوە بپارێزێ کە ستەم بکە کە ناڕەوایی بکە بەرامبەر کەسێکی تر چونکە زۆر حجە دەیە ئێمە دەیهێنینەوە بە ناوی بەرگریکردن لە خۆمان، بەڵام چی دەکەین؟ لە ڕێگەی ئەمەوە ئێمە ستەمێک لە بەرامبەرەکە دەکەین. جا ئەمە یان ئێوە نا تۆ حەقی بەرگریکردنت نییە. ئەمە ئەوە ناگەیەنێت. یانی تۆ باشە دانیشی بە دیار کابراوە تا دێت بتکوژێ. یانی ئەمە مەوزوعەکە بەو شکلە نییە. وە تۆ حەقی بەرگری کردنت هەیە لە ڕاستیا یانی تۆ ئەگەر بەس حەقی فێڵکردنت نییە حەقی بەرگری کردنت هەیە حەقی ئەوەت هەیە کە تۆ نەیەڵی ئەو بتکوژێ بەڵام ئەو حەقەت نییە کە بچی ئەو بکوژی تا نەتکوژێ ئەمە دوو شتی زۆر زۆر جیاواز یانی تۆ بچی ئەو بکوژی تا ئەو نەتکوژێ بۆ نمونە کەسێک نیەتی کوشتنی تۆ هێناوە ئەو کەسە پێی ناکرێ ئیشەکە ئەنجام بدا بەڵام دەگاتە شوێنێک هەست دەکا وشار دەبێتەوە کە نابێ ئەمە بکات چونکە ئەمە شتێکی ناحەقیە کەسەکەی تریش نەیزانیوە کە ئەم لەم دەستی لەم کوشتنەی ئەو هەڵگرتووە یانی دەستی لەو فکرەی هەڵگرتووە بیکوژێ کەسەکەی تر دێ ئەم دەکوژێ ئەو کاتە ئەم کەسە چی کردووە ئەم کەسە ستەمەکەی کردووە بۆچی چونکە شتێک هەیە ڕۆشن نییە بەبێ ئەوەی ڕۆشن بێ ئەم لەسەر ئەساسی زەنێک شتێک کە نایزانێ چۆ چی کردووە ئەویتری کوشتووە لە کاتێکە ئەویتر ئەو نیەتی کوشتنەی لەلا نەماوە ینی دەبێ شتەکان تەواو ڕۆشن بن ئەمە ینی شتێکی هەروە ئاسان نییە لەوانەیە هەمومان وا بڵێن بڵێن ئەومان پێ خۆشترە کە فعلەن ستەمان لێ بکرێت تا ستەم لە بەرامبەرەکەمان بکەین بەس لە ژیانی ڕۆژانە لەوانەیە هەر لە ژیانی ڕۆژانەمانە ئێمە فعلەن بە ناوی ئەوەی کە نەیەڵین بەرامبەرەکە ستەمان لێ بکات ستەم لە بەرامبەرەکە دەکەین یانی دەکەوینە ناو ستەم ستەمکاریەوە و ئێمە زۆر پاساومان هەیە بۆ ئەوەی کە عەلاساس خۆمان بە بەوە وەکو کەسێکی ڕەوا وێنا بکەینەوە کە ئەوەی دەیکا ناڕەوا نییە ناحەق نییە لە کاتێکا کە ئەوەی دەیکا ناحەقە بەڵام کۆمەڵێ پاساوی هەیە کە ئەمە ڕەوایەتی بۆ دروست دەکات یانی نەک خۆی ڕەوایە شتەکە خۆی ڕەوایەتی بۆ دروست دەکا و دەشتوانێ بەوەی کە ئەو ڕەوایەتیە بۆ دروست کردووە کە قسە لەگەڵ تۆ دەکا قەناعەت بێنی ئەو شتێک کە کردوێتی باشی کردووە وای کردووە و ئەمە تەبان مەسالحەکان و کۆمەڵش دێتە پێشەوە. ئەمانە هەمووی دێنێت دەیکاتە شایەت لەسەر ئەوەی کە ئەم شتەی کردوویەتی ڕەوایە. ئەم بابەتە لەبەرەوە بۆیە ئاوا تۆزێ ئەم درێژە پێدا چونکە بەڕاستی نابێ ئێمە ئاوا سادە سەیری بکەین و ئەمە شتێکە وردەکاری زۆر زۆر تایە کاتێک کە ئینسان بیر دەکاتەوە لەوەی ستەم نەکات ئەمە ناچاری دەکات وای لێ دەکات کە بیر لە وردترین شت بکاتەوە چونکە زۆر ترسی ئەوەی هەیە بکەوێتە ناو ناحەقیکردنەوە ناڕەوایەتیکردنەوە ینی جاری وایە لە ناو مۆزوعێکایە کەسێک کیتر حەقی خواردووە باشە من چۆن ئەو حەقە وەرگرمەوە بەبێ ئەوەی زیاتر لەو حەقەی کە ئەو بردوویەتی من لەو وەرنەگرم ئەمە ئاسان نییە. لەبەرەوە لە شوێنەکە مەوزوعی ینی ئەگەر بێت و ئەو دوو کەسە هەردووکیان ئەوەی لەلایەن ئەوەی کە ڕەوایە لە لای هەردووکیان گرنگتر نەبێت لە هەر شتێکی تر ئەوە لە ڕاستیا زۆر زەحمەتە ئێمە بتوانین کاتێ حەقمان دەخورێ خۆمان ببینە حاکم ئەو حەقە وەرگرینەوە. زۆر جار ئەوەی پاڵ دەنێ بە کەسەکانەوە لە ڕاستیا تەعەسوبە، کۆمەڵێ حاڵەتی سایکۆلۆجیە، حەزە بۆ سەیتەرەکردن، کۆمەڵێ شتی ترە بەس بە ناوی چیەوە شتەکە دەکرێ؟ بە ناوی ئەوەی کە حەقە حەقیەتی ئەمە بکات. و ئەم خۆپارێزیە خودپارێزیە لەوەی کە تووشی ناحەقی ببێ ئەمە ئیشێکی ئاسان نییە و زۆر زۆر ورد و دەقیقە. دەبێت زۆر شت دەیە تۆ بیخەیتە لاوە تاوەکو فعلەن بتانی ینی خۆت بپارێزی لەوەی بکەویتە ناو ناحەقیەوە. بکەویتە ناو ئەوەوە کە ناڕەوایی بەرامبەر ناڕەواییەک بکەیت ئیتر بەرامبەر هەر کەسێک یا بەرامبەر هەر شتێک. سوکرات کاتێک کە پۆڵس دەکەوێتە بەراورد لە بینی ئەوەی ئایا ستەمکار بی باشە یا ستەم لێکراو و پۆڵس جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە کەسێک ستەمکار بێ باشترە تا ستەم لێکراو، خۆ لێرە یانی کەسێک بەهێز بێ باشترە لەوەی کە بێهێز بێ، بە دەسەڵات بێ باشترە لەوەی کە بێدەسەڵات بێ. چونکە ئەوەی ستەم دەکا ئیلانا دەبێت چی بێت؟ بەهێزتر بێ لە چی؟ لە ستەم لێکراوەکە. یانی لە ڕێگەی هێزەوە ئەو ستەمە دەکات. تەبەن دەشکرێ بەهێزتر نەبێ، بەڵام ئەو کاتە لەوێوە بەهێزتر نییە گەر هاتوو ئەو کەسەی ستەمی لێ دەکا بەرگری نەکا لەوەی کە ستەمی لێ بکا و هیچ یانی ئەو هێزەیەتی بەکاری نێنێ لە بەرگریکردن لەم ستەما بە هەر سەبەبێک بێت یانی. بەڵام بۆ ستەمکارەکە دایمە چی پێویستە؟ هێز پێویستە، ئەگەر هێزی نەبێ فعلەن ئەو شتە ناکات، ئەگەر ئەو شتەش بکا ئەوە یانی لە بەرژەوەندی ئەوە نییە، لە زیانی ئەوایە. جا سوکرات دێتە سەر ئەم مەوزوع، مەوزوعی بەرژەوەندی، لەوێوە دێت مناقەشەی پۆڵس دەکات لەبارەی ستەمکار و ستەملێکراوەوە. سوکرات دەڵێ لە ڕاستیا من هیچیانم لا باش نییە، یانی من لەوەوە نییە کە دەڵێم دەڵێم ستەمکار ستەمکار بی ستەم لێکراو بی باشترە، ئەگە کەوتیتە ئەو بەینەوە ستەم لێکراوەکە بی باشترە تا ستەمکارەکە، مەبەستم ئەوە نییە کە ئەم دوانە باش ستەم لێکران باشە، یانی ئەو کەسە بی کە ستەمەکەت لێکراوە ئەمە باشە تۆ ئەوە بیت، یانی ستەم لێکراوەکان حاڵیان باشە ئەڵێ ئەمە ناڵێم بە بەراورد بەچی باشە بە بەراورد بەوانەی ستەم دەکەن باشە. لەبەر ئەوە من بکەمەوە نێوان ئەم دوانە ئەوە ئەوەیان هەڵدەبژێرم. ئەڵێ من بەڕاستی هیچیانم لا باش نیە، بەڵام گەر ناچاریان کردم بەوەی ناڕەواییەک بکەم یان ناڕەواییەکم بەرامبەر بکەن ئەوە ناڕەواییەکەم بەرامبەر بکرێ باشترە لەوەی کە ناڕەواییەکە بکەم. بزانین دوای ئەوە پۆڵس چی دەڵێت. پۆڵس، کەواتە تۆ هەرگیز ڕازی نابیت ببی بە کەسێکی ستەمکار. سوکرات، بێگومان نامەوێت، بەڵام نازانم وەک ئەوەی کە من لە ستەمکاری گەیشتووم تۆش ئاوا لێی تێگەیشتوویت؟ سوکرات دەڵێ یانی لای پۆڵس، پۆڵس حەزی بەوە حەز بەوە دەکات بێتە ستەمکار. بەڵام سوکرات ڕازی نییە بێتە ستەمکار. سوکرات بە پۆڵس دەڵێ ئەگەر یانی ئینەکە ئاوا دەگەیەنێ ئەڵێ کە تۆ نازانم تۆش وەک من لە ستەمکاری تێگەیشتووی یانی ئەگەر بێت و تۆش وەک من ئەوەی من لە ستەمکاریا دەیبینم تۆش بیبینی چیە ئەوە تۆش هەرگیز ناتەوێت بیتە ستەمکار. ئاخر لێرە کێشەکە ئەوەیە ئێمە خەڵکێک دەبینین دەسەڵاتی هەیە ئەو شتانەی دەتوانێت بەدەست بێنێ کە خەڵکێکی ئاسایی ناتوانێت بەدەستی بێنێ. ئێمە لێرەوە لەبەرئەوەی ئەو شتانەی هەن و دەتوانێت بەدەستیان بێنێ وا بیر دەکەینەوە چیە؟ لە حاڵێکی باشایە بەبێ ئەوەی خۆمان چووبینە شوێنی ئەو، بەبێ ئەوەی ئەو بەو ژیانە ژیابین کە ئەوی تیایە. یانی ئێمە تەنها ئەوە دەبینین کە ئەو نیشانی ئێمە دەدا بۆ ئەوەی ئیرەییمان بجوڵێنێ بەرامبەر بە خۆی. بەڵام ئێمە ئەوە نابینین کە لە لە پشتی ئەمەوە هەیە چییە؟ ئایا فعلەن ئەم کەسە خۆشبەختە بەوەی کە بە ناڕەوایی ئەم شتانەی دەست کەوتووە و ناڕەوایە لە ناو ناڕەوایەتی کردنێکی بەردەوامایە؟ ئایا ئەمە خۆشبەختە؟ بەڵام بێ گومان ئێمە ئەگەر خۆمان بچینەوە بەو تەجرەبە تەجرەبانەی کە تیایا لە شوێنەکە ئێمە ستەممان لە دەوروبەرەکەمان کردووە، بەڵام بەبێ ئەوەی حسابمان بۆ ئەو عاتفە و حەماسەت و کۆمەڵە شت هەیە ئەمانەمان یانی ئەمانە تاسیریان نەبوو بێ لەسەرمان ئەو کاتە هەست بەوە دەکەین فعلەن چەند قورسە کاتێک کە تۆ ناحەقیت بەرامبەر کەسێک دەکەیت و دواتر پێی دەزانی کە ناحەقیت بەرامبەر کردووە. یانی ئەمە لە ناوتا ناڕەحەتیەکی زۆر دروست دەکا ئەگەر کەسەکە فعلەن ئەو هەستەی کە لە ناویا هەیە ئەو هەستە کوێر نەکردبێتەوە ینی هەستێک لە ناو ئینسانە هەیە ئەم هەستە بە چەند ئینسان ناڕەوایەتی بکا و گوێ نەداتێ گوێ بە وەستە نەدا ئەوەنە ئەو هەستە تیایا چی دەبێت دەمرێت یانی هەر وەکۆ وایە هەستەکانی تر تۆ وای وای لێ دێ کە ئیتر هەست بە شتەکە ناکات بۆ نموونە هەستی لەمسکردن بە هەستکردن بە گەرما تۆ پەنجەکانت وایان لێ هاتبێ کە هەست بە گەرما نەکەن ئەو کاتە تۆ لە ئاگر بە نزیکی دەکەیتەوە و چونکە ئێشی نییە ینی بەنجە بۆ جۆرێک لە بەنجکردنی ئەو هەستە دروست دەبێت بەڵام هەمومان بەلایەنی کەمەوەمان بینیوە جارێک هەستمان کردبێت زوڵممان لە کەسێک کردووە و و بە نەزانیش کردوومانە، دواتر کە پێمان زانیوە ئەمەمان کردووە لە ناوەوە ناڕەحەتییەک دروست بووە لە ناومانەوە و هەستمان بە ناڕەحەتی کردووە، هەستمان بە دڵتەنگی و دڵگرانی و یانی بێزاربوون لە خۆ کردووە، یانی ناڕەحەت بووین بە خۆمان. ئەمە بەلایەنی کەمەوە لەوانەیە هەریەکە لە ئێمە ئەگەر لە قۆناغێک لە قۆناغەکانی ژیانمانا هەستێکی وامان لەلا دروست بووبێت و دەزانین هەستێکی ئاوا هەیە. یا لەبەرەوە تێگەیشتن لە ستەمکاری ئێمە هەتا تێنەگەین کێشەکەی پۆڵس ئەوەیە پۆڵس لە ستەمکاری تێنەگەیشتوە دەڵێ ستەمکار حاڵی باشە. دەستم لێکراوە. کە تێنەگەیشتی و لە بەڕواڵەتی سەیرت کرد، ئەو کاتە فعلەن باستەکان سەیرت کرد، لە چێژ و خۆشیەکانەوە سەیرت کرد، ئەو کاتە چی دەکەی؟ ئەو کاتە تۆش وا بیر دەکەیتەوە کە ئەو خۆشبەختە و لە حاڵێکی باشدایە. زانی سوکرات چی دەڵێت؟ ئەڵێ تەبەن پۆڵس دەڵێ من هەر مەبەستم لە ستەمکار ئەوەیە کە کەسێک خاوەنی هێز بێ، ئەگەر بە باشی زانی کەسێک بکوژێ یا شار بە دەری بکا یا ماڵەکەی زۆر بکا ئەوە دەیکات یانی هەر کاتێ ئەوەی بە باش زانی ئەمانە هەرکامیان بکا دەتوانێ بیکا ئەو هێزەیە کە بیکا ئەم کەسە خۆشبەختە. ئینجا سوکرات هەر لەسەر ئەوەی کە ئایا مناقەشەکە لێرە لە هەر مناقەشەکەی پێشووە لەسەر ئەوەیە ئایا ئینسان هەر شتێکی ویست بیکا بیکات ئەوە خۆشبەختە؟ ئە لێرەوە تەبەن سوکرات دێتە ناو نمونەیەکی بۆ دێنێتەوە دەیەوە لە ڕێگەی ئەو نمونەیەوە شتێکەیە بۆی ڕۆشن کاتەوە. بە پۆڵس دەڵێ، پۆڵس دابنێ من و تۆ ڕۆژێکی قەرباڵغ کە ئاگۆرا خەڵکێکی زۆری تیایە و خەڵکێکی زۆری شار هاتووەتە ئاگۆرا، پێکەوە دەچین بۆ ناو ئەو خەڵکە. من خەنجەرەکەم لە ژێر جلوبەرگەکەما شاردووەتەوە. بە تۆ دەڵێم پۆڵس، من هێزێکی گەورەم هەیە. شتێکم هەیە ئەو شتە هێزێکی گەورەی پێداوم ئێستا پێم بڵێ هەر کەس لەو کەسانەی کە لێرەن کامیانت دەوێ من دەتوانم بیکوژم کامیانت دەوێ دەتوانم هەر یەکسەر ملی بپەڕێنم کامیانت دەتەوێ جلی جلەکانی هەمووی لە بەرا بدڕێنم دەیکەم هەر شتێک لەوانەی کە لەمانەی کە تۆ دەڵێی هەرچیت ویست بیکەی بیکەی من ئەو هێزەم پێیە هەر شتێک کە تۆ دەتەوێ تۆ دەتەوێ من دەتوانم بیکەم. ئەڵێ ئەو کاتە تۆ ئەڵێ ئەو کاتە تۆش دەڵێی باشە ئەو هێزە چییە تۆ هێزێکی ئاوات هەیە کە دەتوانی ئەمانە بکەی؟ ئەڵێ منیش لەژێر جلەکانمەوە خەنجەرەکەت نیشان دەدەم. ئەڵێ بەس ئەو کاتەی من خەنجەرەکەت نیشان دەدەم تۆ چیم پێ دەڵێی؟ تۆش پێم دەڵێی جا ئەوە چییە؟ ئەوە تخوا کەی هێزە سوکرات تۆ باسی دەکەی؟ ئێ هەموو کەسێک دەتوانێ نەکەرەوە بچێ هەر ماڵێک لە ناو شارە بیەوێ حەز بکا بیسووتێنێ دەتوانێ بچێ بیسووتێنێ. و هەر ئەو کەشتیانەی کە لە کەنارەکەن چی ئەوانەی کە هی خەڵکن بازرگانیان پێوە دەکەن پێ دەکەن چ ئەوانەی هی دەوڵەتە شارەکەن یعنی هی حکومەتن هی گشت مڵکی دەوڵەتن ئەوانەش دەتوانێت بچێ بسووتێن ئەمە شتێکی زۆر زۆر ئاسانە نەگەر ئەوەی تۆ ئەمانەش دەتوانێت بکە ئەڵێ تو ئەوان پێ دەڵێ ئەڵێ ئەوە کەی هێزە ئەڵێ باشە کەسێک خاوەنی هێزێکی ئاوا بێ کە دەتوانێ هەر شتێکی ویست بیکا بیکا کە ئەم کەسانەش کەسێک خاوەنی دەسەڵاتیش نەبێ لە ناو دەوڵەتە ئەگەر بیەوێ ئەم شتانە بکا حەزی لێ بکا دەتوانێ بیکا ئەڵێ یانی ئەمە کەسێکی بەدەسەڵاتە ئەم جۆرە لە کەس کە هێزی ئەوەی تیایە ئەو شتانە بکا، بە بۆنەی بوونی ئەم هێزەوە کە هەیەتی دەتوانێ ئەوە بکا، بۆتە خاوەنی ئەو دەسەڵاتە، بۆتە خاوەنی هیچ دەسەڵاتێک. ئەڵێ تۆ ئەمەت قبوڵە؟ ئێ تۆ وا دەڵێی، دەڵێی هەر کەسێک ئەوان بۆیە خۆشبەختن چونکە هەرچیان ویست ویستیان هەر شتێک بکەن دەیکەن. ئەو شتانەش کە دەیانەوێ بیکەن چییە؟ ئەوەیە کە خەڵک بکوژن، خەڵک شاربەدەر کەن، خەڵک ماڵی خەڵک زەوت کەن. ئەمانەن. فەرزەن ئەگەر شتانێکی تری بوتایە، بیوتایە ئەوانە دەتوانن هەر شتێکیان ویست بە دڵی خۆیان بیکڕن، فڵان فڵان فڵان. ئەمانەی بوتایە مناقەشەکە لەوانەیە بە ئاراستەیەکی ترا بڕۆشتایە. بەس ئەو شتانێکی وتووە کە شتانە شتەکان ڕووخێنەرن. یانی چی؟ یانی پۆڵس هێزی دەوێ وەک کەرەستەیەک بۆچی؟ بۆ لەناوبردنی ئەوانی تر، بۆ زاڵبوون بەسەر ئەوانی تر. ئەویش دەڵێ بۆ ئەوەی ئێمە تەنانەت زاڵ بین بەسەر دەوڵەتیشا. لە ڕاستیا هەیە ئەوەیە هێزێکی وامان ناوێت کە تۆ بیری لێ دەکەیتەوە. هەموو کەسێک دەتوانێت بچێەوە تا کەشتیەکان لەو کەنارەن، شەوێک بچێ ئاگریان تێبەردات. ئەڵێ لەبەرئەوە کردنی ئەم شتانە بەڕاستی لەبەرئەوەی دەتوانم ئەمانە بکەم، ئەمە مەعنای ئەوە ناگەیەنێ کە ئەو کەسە خاوەنی هێزێکی گەورەیە. ئەمە خاوەنی هیچ هێزێک نییە. یانی ئەوەی کە تۆ ستەمکارەکان ئەگەر ئەمان یانی هێزەکەیان ئەوە بێ ئەم شتانە بکەن، ئەوە لە ڕاستیا خاوەنی هیچ هێز و دەسەڵاتێک نین، چونکە کەسێکی ئاساییش کە ئەم شتانەی نییە، کەسێک کە خاوەنی ئەو دەسەڵاتە نیە لە ناو دەوڵەتە ئەویش دەتوانێ وا ئەو شتانە بکات. ئەڵێ تۆ ئەمە بە دەسەڵات و هێز دەزانی؟ ئەمە کامەیە؟ ئەوەی کە هەر شتێکت ویست وێرانی کەی وێرانی کەی. پۆڵسیش دەڵێ ئەگەر ئیشەکە ئاوا بێت بێگومان نەخێر. ئێسکراتیش بە شوێنەوە دەڕوا. بۆچی؟ پۆڵس، ئەی تۆ پێشتر نەتوت ئەوانە هەرچیان ویست بیکەن دەیکەن ئەمە بەهۆی ئەمەوە خۆشبەختن؟ ئەی ئەوەتا ئەم کابرایەش ئەم شتانە دەکا کە تۆ دەڵێ ئەوان دەیکەن. پۆڵسیش دەڵێ سوکرات دەڵێ دەتوانم دەتوانیت پێم بڵێ بۆچی هێزێکی ئاوات هەبێ لەلات پەسەند نییە؟ یانی بوونی هێزێکی ئاوا وێرانکەر. پۆڵسیش دەڵێ بەڵێ دەتوانم. سوکرات، باشە بۆچی لەلات پەسەند نییە؟ بێگومان چونکە ئەوەی ئاوا دەکا سزا دەدرێ. یانی ئەو کەسێک کە شتانە دەکا سزایەک چاوەڕێی دەکا. باشە دابنێ کەسێک لە کەشتیەکانی کەناری یەسینا ئاوەکانی یەسینا دەسووتێنێ. بەڵام کەسیش پێ نایزانێ بە جۆرێ دەیکا کە کەس نازانێ ئەوە. و ئەمەش شتێکی یانی ئاوا سەخت نییە ئینسان ئەگەر ئەوە ببێتە مەوزوعی و بابەتی فەرەزەن بۆ ئەو فەترەی ئەسینا کە لەوانەیە حەرەسێکی ئاوا لە دەوری کەشتیەکان نەبووبێ و وەزعەکە ئەمان بووبێ بتوانێ ئیشێکی ئاوا بکا و پێشی نەزانرێ. یانی ئەو کاتە پێی نەزانرا چیە سزاکەشی نادرێت. یانی ئەگەر ئێمە بڵێین ستەمکارەکان ئەوە دەکەن بەڵام کەس ناتوانێت سزایان بدا لەبەرئەوە خۆشبەختن، ئێ دەی باشە ئەم کەسەش ئەوە دەکا و کەسیش ناتوانێت سزای با و پێویستیشی بە چی نیە؟ پێویستیشی بەو هێزە نیە کە تۆ دەڵێی ئەگەر کەسێک هەیبێ خۆشبەختە. بەبێ ئەو هێزە دەتوانێ ئەم شتانە بکا و پێشی نەزانرێ. سوکراتیش دەڵێ ئەی لەبەر ئەوە بۆیە بەدڵی نییە ئەم هێزەی ناوێت چونکە سزا دەدرێت لەسەرەوەی کە کردویەتی ئەگەر هێزێکی ئاوای هەبێت. سوکراتیش دەڵێ چەشنی سزا خراپ نییە؟ ئەنی پۆڵسیش دەڵێ گومانی تیا نییە کە خراپە. تەبەن چەشنی سزا لە کوێوە خراپە لای پۆڵس؟ چونکە ئازاری تایە، چونکە عەزابی تایە، لەبەر عەزابەکەی خراپە. یانی هەموو جۆرە سزایەک لای ئەو سزادانێک چییە؟ خراپە. سوکرات دەڵێ ئەڵێ پۆڵسی ئازیز دیارە تۆ گەڕایتەوە سەر ئەوەی کە کەسێک گەر شتێکی ویست بیکا بەڵام گەر لە بەرژەوەندی گەر بەرژەوەندی خۆی تیا بوو ئەوە هێزێکی گەورەی هەیە و ئەمەش باشە بەڵام گەر لە بەرژەوەندی ئەودا نەبوو ئەوە هێزێکی گەور ئەوەی کە بە هێزێکی گەورە دەبینرێ هێزێکی گەورە نییە. یانی تۆ گەڕایتەوە سەر ئەو مەسەلەیە ئەگەر لە بەرژەوەندی کەسەکە هەبوو ئەوە هێزەکەی هەیەتی گەورەیە ئەگەر هەمان هێز لە بەرژەوەندی کەسەکە بەکار نادەوە ئەو هێزەیەتی گەورە نییە. یانی ئەوەی تەحدیدی هێزەکە دەکا بچووکی و گەورەی هێزەکە دەکا چییە؟ ئەوەیە بەر بەرژەوەندیە ئایا لە بەرژەوەندی منە ئەو هێزە بەکار هاتووە یا لە بەرژەوەندی منە بەکار نهاتووە. چونکە سوکرات پێشتر ئەوە دەڵێ ئایا گەر کەسێک هێزێک ئێمە بدەینە دەستی و ئەو هێزە نەزانێ بە زانینی نەبێ بەوەی کە بەکاری دێنێ زیانی پێدەگەیەنێ یا قازانج ئایا ئەو کەسە بەهێزە؟ ئەوەی بۆ ڕوون دەکاتەوە کە لەسەر ئەساسی ئەوەی کە ئەو هێزە دژی خۆی بەکار دێنێتەوە فعلەن ئەو کەسە بەهێز نیە لەسەر ئەساسی ئەوە ئەوەنا خۆی لە خۆیا هێزەکەی هەیە بەڵام ئەوەی تەحدیدی دەکا ئەم هێزە یانی باشە هەیبێ چییە؟ ئەوەیە لە بەرژەوەندی ئەوایە یا لە بەرژەوەندی ئەوان نیە بەڵام سوکرات لێرە. ئەوەی لە بەرژەوەندی ئەوایە یا بەرژەوەندی ئەوانیە، مەوزوعی بەرژەوەندی کردووەتە پێوەر بۆ چی؟ بۆ نەبوون و بوونی هێز. ئەمە لە ڕاستیا کێشەیەکی تیایە وابزانم لە وانەکەی پێشوو ڕۆشنم کردەوە. ئەڵێ با ئەمە تاقی بکەینەوە، ئەمەی کە ئێستا دێت. تۆ وا نابینی کە هەندێ جار کوشتنی خەڵکیش خەڵکی و شاربەدەرکردن و زەوتکردنی ماڵ و سامانیان باشترین شت بێت و هەندێ جاریش پێچەوانەی ئەمەی لێ بکەوێتەوە؟ پۆڵس دەڵێ بە دڵنیاییەوە. وا دیارە گەیشتینە خاڵێک کە هەردووکمان لەسەری هاوڕاین. ئەمە سوکرات پێی دەڵێ. بەڵام ئایا گەیشتوون بەو خاڵە؟ پۆڵس دەڵێ وایە. سوکرات دەڵێ بە بۆچوونی تۆ ئەم دوو کارە کامیان باشترە و چی وا دەکا یەکیان باشتر بێت لەوی تریان؟ یانی هۆکاری ئەوەی کە وا دەکات ئێمە یانی کەسێک کەسێک بکوژێ یا شاربەدەری کا یا ماڵەکەی هین کات زەوت کات لە چ حاڵەتێکا چی وا دەکا ئەمە باش بێت و چی وا دەکا خراپ بێت؟ تەبعەن لای پۆڵس چی وا دەکا؟ بەرژەوەندی. یانی ئەگەر هاتوو زەوتکردنی ئەم ماڵە قازانجی زیاتر بوو تا زیانی بۆ کەسە زەوتکەرەکە، ئەوە چییە؟ ئەوە باشە. ئەگەر کوشتنی ئەم کەسە قازانجی زیاتر تیا بوو تا زەرەر، ئەوە باشە. بەڵام لای سوکرات بزانین ئەوەی کە وا دەکا ئەو شتانە کە بە خراپ دیارن باش بن چییە؟ تەنانەت شتانێکیش هەیە بە باش دیارن یانی لە بەرژەوەندی منان بەڵام خراپن، ئەوەی کە دیاری دەکا خراپ ئەوانە خراپن چییە؟ پۆڵس دەڵێ خۆت وەڵام دەرەوە یانی کە چی وا دەکا ئەو دوانە کامیان یانی چاک بێ چی وا دەکا یەکیان خراپ بێ و یەکیان باش بێ یانی لە چ حاڵەتێکە باشە لە چ حاڵەتێکە خراپ. سوکراتیش دەڵێ زۆر باشە پۆڵسی ئازیز گەر گوێم بۆ بگری ئەوە دەڵێم ئەوەیان باشە کە بەڕەوا کراوە ئەوەشیان خراپە کە بە ناڕەوا کراوە. کەواتە ئەوەی خراپی و چاکی بەکارهێنانی هێز دیاری دەکات چیە؟ ئەوەیە ئایا ئەو کارەی پێ دەکرێ ڕەوایە یا ئەو کارەی پێ دەکرێ ناڕەوایە. تەبعەن لێرە ئەو چوەتە ناو ئەو بنەما، بنەمای ڕەوابوون و ناڕەوابوونەوە، چاک و خراپەوە، نەک بنەمای بەرژەوەندی و سوود. لێرە بەوە دیاری دەکا. بەڵام پۆڵس لە مەوزوعی چێژ و ئازارەکە، بنەمای چێژ و ئازارەوە ناچار بوو هاتە کوێ؟ هاتە ناو بنەمای بەرژەوەندیەوە، بە پێی بنەمای بەرژەوەندی ئەوە ستەمکار بەهێزە بە پێی بنەمای بەرژەوەندی، یانی ئەگەر ستەمکار زانی ئەو هێزەی هەیەتی ئیتر ناڕەوایی پێ بکا بە ڕەوا بێ یا بە ناڕەوا، ئەو شتانەی کرد بەڵام لە بەرژەوەندی ئەوا بوو ئەوە باشە. بەڵام سوکرات دەڵێ ئەگەر بە ڕەوا کردی باشە ئەگەر بە ناڕەوا کردی خراپە. یانی یەکێکیان بنەماکە بنەمای بەرژەوەندیە یەکێکیان بنەمای ڕەوایەتی و ناڕەوایەتیە. بنەمای چاکە و خراپەیە بە شکڵە ڕەهاکەی نەک چاکە بۆ من یا خراپە بۆ من یانی بنەمای بەرژەوەندی. پۆڵس دەڵێ بەڕاستی تۆ پاڵەوانی سوکرات. منداڵێکیش دەتوانێ بەڵگەت لەسەر ئەوە بۆ بێنێتەوە کە هەڵەیت. یانی تۆ هەڵەیت کە لەسەر ڕەوایەتی و ناڕەوایەتی دەکەیتە بنەما بۆ ئەوەی بەکارهێنانی ئەو هێزەکە بەو جۆرە باش بێت یا خراپ بێت. ئەمە شتێکی مناڵانەیە. بۆچی؟ چونکە ئێمە خەڵکێکمان بینیوە و خەڵکێکی زۆر هەیە کە هێزی بە ناڕەوا بەکاردێنێ و بەڵام هێزەکە بۆ ئەو قازانجی تیایە و بۆ ئەو بەسوودە و ئەسڵەن یانی ئەوانەی کە ئاوا هێز بە ناڕەوا بەکاردێنن ئەوانە تەنها دەتوانن قازانج بکەن و دەتوانن خۆش بژین و دەتوانن ئەو شتەی بیانەوێ دەستیان کەوێت. ئەوانەی کە بە ڕەوا شت دەکەن ئەوانە هیچیان نابێ بە هیچ و هیچ دەستکەوتێکیان نییە. ئەمە تەقریبەن ئەو مناقەشەیە کە لێرە لە بەینی پۆڵس و سوکراتا هەیە. یانی سوکرات چی دەڵێ؟ سوکرات دەڵێ من سوپاسی ئەو منداڵە دەکەم کە کارێکی ئاوا دەکا، هێندەی ئەوەش کە تۆ بتوانیت لەم گێلیەتیە دەرم بێنی، کام گێلیەتیە؟ ئەوەی کە دەڵێم ئەگەر بە ڕەوا بکرێ باشە و ئەگەر بە ناڕەوا بکرێ خراپە و بە بەڵگەوە ئەوەی کە وتم هەڵی وەشێنیتەوە ئەوە من منەتباری تۆشم تۆم تۆشم یانی ئەگەر منداڵەکەەوە بکە تۆش بیکەی بۆچی چونکە تۆ دێیت وەهمێک لە ناو منا دەردێنی وەهمێک پوش دەکەیتەوە من لە وەهمێک ڕزگار دەکەی وەهمەکەش ئەوە چییە؟ ئەوەیە باشە گەر ئینسان ئەو هێزە بۆ ئەو کارە بەکاربێنێ بەڵام بە مەرجێ بە ڕەوایی بەکاربێنێ. زانی پۆڵس چی دەڵێ؟ تەبعەن لێرە پۆڵس دەچێتە ناو بەڵگەهێنانەوە لەسەر ئەوەی کە چۆن کەسانێک هەیە هێزیان بەکارهێناوە و لە بەرژەوەندی ئەوانا بووە، بۆ ئەوان باش کەوتووەتەوە، بەڵام بە شێوەیەکی ناڕەواش بەکاریان هێناوە و بە شێوەیەکی ناڕەواش دەستیان کەوتووە ئەو هێزە. لەگەڵ ئەوەشا ئەوانەی کە ئاوا بە شێوەیەکی ناڕەوا دەستیان کەوتووە، ئەوانە خۆشبەختن.